هەرچەندە بە پاساوی هەڵنەهاتنی لە ئاڵاوسان و بەردەوامی جەنگی ئۆکرانیا و سوور بوون لە سەرمانەوەی لە سەرۆکایەتی حیزب و حکوومەتدا، بەڵام دواجار بۆریس جۆنسنی سەرۆکوەزیرانی بەریتانیا دەستی لە ڕێبەرایەتی پارتی پارێزگاران و سەرۆکایەتی حکوومەت کێشایەوە و ڕایگەیاند تا دیاریکردنی ڕێبەر و سەرۆکوەزیرانی نوێ لە پۆستەکەیدا دەمێنێتەوە. بەڵام شەپۆلی ناڕەزایی ناوخۆی پارتەکەی و پارتەنەیارەکانی و ڕایگشتی داوای هەرچی زووتر دوورخستنەوەی دەکەن لە سەرۆکایەتی حکوومەت. لە دوای هەڵبژاردنەوەی مارگرێت تاچر لە ساڵی 1987 جۆنسن بەرزترین ڕێژەی هەڵبژاردنی 2019 بۆ خۆی تۆمار کردووە. بەڵام ڕۆژنامەی تایمزی بەریتانی وەکاری شکستی خێرای ناوبراو بۆ درۆبەردەوامەکانی و گوێنەدانە بنەما و نەریتەکانی ژیانی گشتی وڵات دەگێڕێتەوە. بە تایبەتی نەکار کریس بنشەری کردە بەربژێری نەگونجاو بۆ جێگرایەتی کوتلەی پارتی پارێزگاران لە پەرلەماندا، وەڵکو سەرەڕای زانینی دەستدرێژێ سێکسیەکانی کردبووە سەربەرپرسی لیژنەی دیسپلینی حیزبی. ڕۆژنامەی تایمز داوای کرد لە پارتی پارێزگاران لە ژێر سەرۆکایەتی پاک و بەڕێز و بەرپرسدا ناوبانگی زراوی پاک بکاتەوە و ڕیزەکانی بۆ هەڵبژاردنی نوێ جۆشداتەوە، بۆیە تا زوو جۆنسن دوور بخرێتەوە بۆ پارتەکەی باشترە، چونکە ڕۆژنامەکە دەڵێت مانەوەی ناوبراو هیوای دەستکەوت لە هەڵبژاردنی داهاتوودا زۆر کەم دەکاتەوە. چاودێران دەڵێن ڕاستە پەتای کۆرۆنا و دوای ئەوەش جەنگی ئۆکرانیا کاریگەری ڕاستەوخۆی لەسەر ئاڵاوسانی خێرای لە وڵاتەدا هەبووە، بەڵام کارە نائەخلاقیەکانی کابینەکەی جۆنسن وە کاری گەورەیە بۆ تووڕەی یار و نەیاری پارتی پارێزگاران. پۆلیسی لەندەن لەو بارەیەوە 83 کەسی لە حکوومەتەکەی جۆنسن تۆمەتبار کردووە بە شکاندنی پارێزبەندیە تەندروستیەکان لە بارەگای دوانینگ ستریت و 126 سزاشی لەسەر ئاهەنگەکانی ناوحکوومەت لە سەردەمی کۆرۆنادا تۆمار کردووە. بۆیە جگە لە ئۆپۆزیسیۆن ئەندامانی پارتەکەشی داوای دەست لە کارکێشانەوەی زۆر بە پەلەی دەکەن و ئەوە ڕەتدەکەنەوە تا کۆنگرەی پارتی پارێزگاران لە ئۆکتۆبەری داهاتوودا لە پۆستی سەرۆکوەزیراندا بمێنێتەوە. جۆنسن لە دوای ڕزگاربوونی لە لێسەندنەوەی متمانە شانازی بە دەنگەکانی 2019 خۆیەوە دەکات و دەیویست تا هەڵبژاردنی داهاتوو لە حوزەیرانی 2023دا بمێنێتەوە، بەڵام گوشارەکانی ناو پارتەکەی بۆ دوورخستنەوەی دواجار جۆنسنی ناچار بە بڕیارە قورسەکە کرد، چونکە بەمانەوەی ناوبراو پارتی پارێزگاران لە هەڵبژاردنی داهاتوودا ڕووبەڕووی پاشەکشە و باجی گەورە دەبوویەوە.